کاک سیروان لە ئێستا پۆستی تازەش پیرۆز بێ زۆر سپاس و ئەشمە لە ئێستا یەکەم پرسیارم بۆ دەست پێ بکەم ئەم جۆرە ئیڤێنتانە بۆ بازرگانی کورد تا چەندێک گرنگە حتما ئەم کۆنفرانسانە ئەم کۆبوونانە کە ئەکرێ لە کوردستان بە تایبەتی لە شاری سلێمانی بەرهەمێکی باشەیە بۆی ئەوەی کە کۆمەڵی کۆمپانیای بیانی ئەوروپی بەشداریان تیا کردووە کۆمەڵی قونسوڵیەتەکان و بازرگانەکانی عەرەبی ئەمە هەنگاوێکە بێ بۆ کەتی تایبەت ناساندن باشتر لەگەڵیانە بتوانی پەیوەندەکانمان زیاتر تون و تۆڵ بکەین باشتری بکەین بتوانین ئەم وەزی ئابووری هەرێمی کوردستان بەرەو پێشەوە بڕوا ئەمە حتمما سوودی خۆی هەیە و پێشتریش کراوە هەر سوودمان لێ بینیوە بە ناسانی کۆمەڵە شەریکاتی ئەوروپی و بیانی ئێمە دەستخۆشیان لێکەی بۆم هەنگاوەجوانی کە ناویانە زۆر باشە کەواتە لە قسەکانی خۆتەوە پرسیارێکی کە دروست دەکەم سەرمایە گوزاری لەم دۆخی ئێستای کوردستانە سەرکێشیە یان سەرکەوتنە حتما لەم کاتێک لەم زۆرهۆی بەتابێت لەم کاتە ینی ئەتوانم بڵێم بازرگانی لەم کاتە سەرکەوتنە بۆ هەرێمی کوردستان بە تایبەتی شاری سلێمانی ئەم پەیوەندیانە زۆر زەرورە چونکە ئەتوانم بڵێم جێگری مەعرەزە نێودوڵەتەکان ئەگرێتەوە کە لە جیهانە ئەکرێت و بازرگانەکان بەرەو ئەوڕۆن ئیسا کارەکە ئەتوان بڵێم نزیکتر بۆتەوە کاراسانیەکە زیاتر بووە پەیوەندیەکان باشتر ئەبێت و تون و تۆڵتر ئەبێت و ئەو کۆمپانیا بیانیانە و وەنی بڵێ عەرەبیەکان کێنە شاری سلێمانی حەقیقەت و واقعیەتی شاری سلێمانیان بۆ تەرەکەیە کە لە ڕووی پێشکەوتنەوە بەرەو پێشەوە ڕۆشتووە و ئەمنیەتی شاری سلێمانی بەڕاستی کوردستان ئەمەش هەنگاوێکە بۆ ئەوەی کە بازرگانە بیانەکان بتوان هەنگاوی باشتر بنێن بۆ وەبەرهێنان لە کوردستان و تایبەتی لە شاری سلێمانی زۆر باشە کۆتا پرسیار زۆر مەحتەڵت ناکەم کاک سیروان ئەزانم جەوەکەی زۆر گەرمە ئەگەر لە ئێستایە بە یەک وشە وەسفی بازاڕی کوردستان بکەی ئەو شێچی بەڵێ بازاری کوردستان بازارێکی گەورەیە خۆی دوو شتێک ئەساسیە ئەمنیەت و ئاسایش هەنگاوی یەکەمە بۆ بازرگانەکان بۆ سەرمایه‌دارەکان ئەمە نوقتەی ئەساسیە ئەمە هەیە لە کوردستان ئەلحەمدولیلا بازرگانەکانی ئێمە ئەلحەمدولیلا گەورە بوون هەنگاویان ناوە براندەکانیان بۆ دەرەوەی هەرێمی کوردستان بۆ وڵاتانی ئەوروپا توان بڵم بۆ ئەمریکا و زۆر وڵاتی تر هەڕوات ینی لەوە دەرچوون بڵین بازرگانی کوردستانی عراقین توانین بڵین بازرگانی نێودەوڵەتی یەک وشان پێ بڵە بە وەسفەکە ماڵێ خۆش سپاس